بەڵێ ئازیزانمان لەگەڵتان بەردەوامین و باس لە بابەتێکی گرنگ دەکەین کە فریاگوزاری سەرەتایی لە جیهاندا و لە هەرێمی کوردستانیشدا گرنگیەکی باشی پێ دەدرێت و تیمەکانی فریاگوزاری سەرەتایی هەمیشە لە خزمەت هاوڵاتیاندان و جگە لەوەی کە تیمەکان بوونیان هەیە پێویستە هەر تاکێک لە هاوڵاتیان بابەتێکی سەرەتایی و هەروەها هەنگاوە سەرەتاییەکانی فریاگوزاری بزانێت بۆ ئەوەی لە کاتی ڕووداوی لەناکاودا بتوانێت ژیانی کەسی بەرامبەری ڕزگار بکات کە بێگومان ئەمەش هەستکردن بە بەرپرسیارێتیە لە تاکێکدا کە ئەگەر هەوڵ بدات ئەو زانیارە تەندروستیانە بزانێت و ژیانی کەسی بەرامبەر ڕزگار بکات جا فریاگوزاری سەرەتایی بەرفراوانە و چەندین بابەت ئەگرێتەوە و ئێمە لەم بڕگەیەدا ئەمانەوەی تیشک بخەینە سەر چەند بابەتێک ئەوانیش خنکان سوتاوی و هەروەها هەستیاری کە بێگومان لە وەرزی بەهاردا هەستیاری لە هەندێک کەسدا کە هەستیاریان هەیە زیاتر دەبێت و هەروەها زۆر جاریش لە کاتی پێوەداندا هەستیاری بۆ کەسێک دروست دەبێت و و یەک دوو بابەتی دیکەش ئەگەر بتوانین و فریا بکەوین زانیاری لەسەر دەخەینە ڕوو بە میوانداری میوانەکەمان مامۆستا و ڕاهێنەری پزیشکی مامۆستا هاوڕێ ساڵح کە لە ستۆدیۆ لەگەڵماندا زۆر بەخێر مامۆستا هاوڕێ. مامۆستا هاوڕێ بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت. مامۆستا هاوڕێ با لەوە دەست پێ بکەم بزانم ئایا تەکنیکی فریاگوزاری سەرەتایی تەکنیکەکان چین و ئایا هەموو کەسێک هەر تاکێک بێوێت فێر بێت ئاسانە بۆ ئەوەی بتوانێت ئەنجامی بدات؟ دووبارە دەستان خۆش بێت تەما ئێمە لە بەرنامەکانی ڕابردووشمان تاکیدمان زۆر لە بابەتێک کردوێتەوە ئەویش بوونی هۆشیاری تاکە لە ڕووی فریاگوزاریەوە و زایدەن بابەتی هەبوونی جانتای فریاگوزاری لە هەموو شوێنەکانە ناو سیارەکان ئەوەی کە چێت دەرۆ سەفەرێکە ناو سیارەکەی باتیای بێ و لە شوێنی کارکردنەکان و لە ماڵانی شاباتیای بێت چکە جاری تۆ سعات دوانزەی شەو مناڵەکە تووشی سوتاویەکی شتێکە بێت چوزان هەر حاڵەتێکی تر ئەگە پێویست بە خەستخانە نەکا و سوتایەکە پلەیەک بێ بۆ منە تۆ یەکێک لە پێکهاتەکانی ناو جانتا جێڵێکی بەنجە بۆ نەتوان بێ بەکارونی ئازار شکێنەکە شتێکە خوێنبەربوونەکە تێ خوێنبەربوونەکە دوورینەوەی ناوێ بۆ گۆز و بەنجی کە ناو جانتاکە تۆ توانی هەر خۆ تقریبا دکتۆرێکی ماڵی خۆت بی بۆیە پێش هەموو شتێ لە چ بابەتەکە ئەوەی کە ئێمە بەلایەمەوە گرنگە هەموو کەسێک پێویستە زانانی لەبارەی فریاگوزاری سەرەتاییەوە هەبێ ئەسڵەن لە وڵاتان لە کۆمپانیا پێشکەوتەکان کردنتە مەرج ساڵانە بۆ مانەوەیان لە ئیشەکەیان یان بۆ پلە بەرزکردنەوەیان هەر شتێکی تر پێویستیان بۆیە بەڕاستی کۆرسێکی فریاگوزاری سەرەتایی ببینن بەڵام ئیتر لە کوردستانی خۆشمان ئێمە ئەکەوینە قاڵبی وڵاتانی کە هێشتا لە پێشکەوتنین پێشکەوتوو نین ناڵێین نییە بەڵام بەڕاستی لە ئاستێکی پێویستا نییە و کەمە ژماری بەڵام ئیتر ئێمە حەد الامکان لە ڕێی ڕاگەیاندن و لە ڕێی ئەو ڕاهێن کۆرسانەی کە هەمانە وەڵی ئینشەڵا وردە بەرەو پێشی بین. مامۆستا هاوڕێ وەک ئەوەی کە تۆ مامۆستایت و ڕاهێنەری تەندروستیت هیچ کۆرسێک هەیە بۆ هاوڵاتیانی ئاسایی بۆ فریاگوزاری سەرەتایی بەشداری تیادا بکەن یان تەنها ئەوەی کە هەیە تایبەتە بە بەشە پزیشکەکان؟ ساڵ بۆ ساڵ خواست لەسەر ئەو بابەتە زۆرە بەڵام کردارەکەی کەمە بەڕاستی لە ڕابردووی ما بینین چەنەها ڕێکخراوی نێودەوڵەتی هاتە ئێرە کۆرسیان نەکرد ئەسڵەن پارەیان دا بچیت نازانم سەیرە بەلامەوە بۆ بۆ کەسی پزیشکی زۆرە ئێستا چەنەها ڕێکخراو و چەنەها نەخۆشخانە و سەحە بۆ خۆی سەندیکا بەردەوام بۆ کەسی پزیشکی هەیە بەڵام بەداخەوە تۆزە تەرکیز لەسەر کۆمەڵگە کەم بۆتەوە بەڵام وشی هەیە کۆمەڵگە بۆ خۆی تا حدێ هۆشیاری باشە ڕەنگە لە سۆشیال میدیا و تا حدێک لە ڕاگەیاندن و شتەکان شت دەبیسێ بەڕاستی ئێمە هەمیشە ئامادە بووین مەکتەبێک بووە باوڵێن یەکێک لە بەڕێوەبەرایەتەکانی پۆلیس و جەماعەتەکەی بووە تەخەڕوجکردنی ئەوانەی کە ئەو برانی پۆلیس کە تەخەڕوجەکەن بۆ نەبانگیان کردوین جاری وا هەیە یان حدێک شوێنێک جەروای شۆفێرەکان هەیە بەڵام کەمە ئیتر حەزی هاوڵاتیان ڕۆشنبیریەتە یان خەڵک بۆ خۆی ڕۆشنبیر کەمێکی هەیە بەڵام ئەوەش ئەزانین کە ئێمە بەردەوام ئیشەکەمان ناو لەگەڵ ئەمبولانس و لەگەڵ تەواری و لەگەڵ حادیسایە لە ڕووی عیلمەوە کەم و کورتی و هەڵەیەکی زۆر زۆر ئەکرێت لە کاتی گواستنەوەی نەخۆش و لە کاتی ئێستش کۆمەڵە عادەت و تەقالیت هەیە بەداخەوە خەڵک پێی وایە ئەڵێ باو باپیران ئێمە ڕێزمان بۆیان هەیە لە بابەتە کۆمەڵایەتەکان ئەوان گەورەی ئێمەن ئەوان لە ئێستش لە مشکلە حلکردنەکانە سەرداری ئێمەن بۆ ئەو بابەتانە بەڵام پزیشکی شتێکە پێویستی بە بەحس و لێکۆڵینەوە و عیلم و گەڕان هەیە بەڕاستی ئێستش کورداری خۆمان گیرۆدەی کۆمەڵە عادات و تەقالیدی پزیشکیەکە هەمووی بە قسە هاتووە و زۆر بەشی غەڵەت و حاڵەتەکەش خراپتر دەکات لەو هەڵالە چین کە ئێمە باوەڕمان وایە شتێکی ڕاستەوە یەکەین لە کاتی فریاگوزاری سەرەتایی بۆ هەندێک لە حاڵەتەکان. بۆ ئێمە لە کاتی یەکێک لە گەورەترین غەڵەتەکان شڵەژان و ترسە یعنی بڵیت و نڵیت ئەزانم یعنی حادیسەکە تۆ کەسوکارێکی نزیکی خۆ مناڵەکە ئەخنکێ یان کەسوکار تووشی حادیسەیەکە بێ ناخۆشە وەزعەکە بەڵام ئەگەر تۆ ڕۆشنبیرێتت هەبێ وەزعەکەت بیستبێ کە چییە لە جیاتی ئەوەی کە خاتونێک مناڵەکەی ئەخنکێ. لە جیاتیەکەی فێر کرابێ ئیشی بۆ بکات لە ماڵەوە ئەچێ گەڕەکە تێگەێنە چێ ڕەنگە سەر قوژی خۆی بێنێتە خوار و ئەچێ ئەگری بۆ منە بێ ئاگا لەوەی کە بۆری هەوای نەخۆشێک یان مناڵێک بەتاتی مناڵ زۆر مشکلێ مناڵ زمانیان درێژترە تۆزێ با بڵێین و گەورەترە بۆری هەواشیان کورتە باشە ئەگەر لە ماوەیەکی کورتە فرەی نەخۆشەکە نێک ڕەنگە ژیان لێز بە لە کاتی حادیسایەکی لە گەورەترین غەڵەتەکان حساب بۆ 122 ناکەن خۆتان ڕاگەیاندکارن و ئەزانن لە هەموو پرسەکانە 122 لە پێش هەموو کەسێکەوە ئێمە ناڵێن خۆمان ئیشەکەمان فریاکەوتن ئەوەیە بەڵام بەڕاستی وایە پەنی بە ئەمبولانسەوە ناکات دەیخات دوای سیارەیەک و هێنێ لە ڕێگەیە ئەسڵەن ڕەنگە حادیسەکە خۆ بۆ خۆی زۆر گەورە نەبوو بێ هەر بەهۆی هەڵگرتن و گواستنەوەکەیەوە ئەو بووە یەکێک لە مشکلەکان حساب بۆ بۆری هەوا و هەناسەدانی نەخۆش و لێدانی دڵی نەخۆش ناکرێ ئەچێ یەکسەر چای ئێستا خوێنبەربوون ئەچێ خوێنبەربوونەکە کۆنترۆڵەکە بێئاگا لەوەی کە بۆری هەوای نەخۆشە گیرابێ و دڵی وەستابێ و هەناسەی وەستاوێ بۆ نە چ سوودێکی ئێمە خوێنبەرم کۆنترۆڵ بۆیە مشکلەکان زۆر زۆرن ئێستا بەهارە ڕەنگە یەکێ تەوەرەکانی خۆشتان و باوەتێ باوی پێوەدانەکان هەڵمژین و بڕین و بەستنی ئەمە نەخۆشمان بواتە دوور بووە لە دوورە دەست بووە دووپشک پێویەوە هەر شتێکی تر لەم بابەتانە بەستێتی دوور نە پەلەکە ڕژێت و بیبڕیتەوە دوایی ینی زۆر زۆر کەم و کورتیمە لە کاتی خنکانە بە تایبەتی بە هەموو قانونێک بە هەموو قانونێک فریاگوزار بۆی نییە چێت ناو ئاوە چێت ناو شوێنی خەتەریاتەوە ماڵێک گڕی گرتو فریاگوزار بۆی نییە بچێ ئێمە ستافی پزیشکی کەچین بەدەم حادیسەیەک و 122 یان ئیسعاف هەر کەسێکی فریاکەوتن ناچینە ناو ماڵە گڕگرتوەکەوە ناچین ناو خۆمان هەڵ خۆمان کەین بە پاڵەوان و خۆمان خەینە ناو ئاوەکەوە خەتەرە بەسەر ژیانی خۆشمان دروست کەین باوە لێگەڕێن بۆ تیمی پسپۆڕ بەڕاستی ئێمە ئەمانەی خۆ خۆشویستن نییە بەس قانونی فریاگوزاری وایە ئەڵێ ئەڵێ سەلامەتی گیانی فریاگوزار یا ئەو کەسەی کە خەڵک ڕزگارەکە پێش هەموو کەسێکە ئەیسە لەم ستۆدیۆیە ئەمە پێنج کەسین بەیەکەوە ئەم شوێنە خوا نەخواستە گڕ بگرێ ئەو کەسێک کە خۆی خاتە ئێرەوە شەش کەس بمریا پێنج لە قانونی پزیشکی حساب بۆم بابەت کرد بۆی کەمورتەکان کەم کورتەکان زۆر بەڵام ترەوە ئەنێک بوو کە بای مەجال هەبوو کە گرنگیمان پێ باسمان کرد زۆر باشە مامۆستا هاوڕێ با باس لە هەستیاری بکەین وەرزی بەهارە و هەستیاری لە زۆرێک لە هاوڵاتیاندا بوونی هەیە ئەو کەسانی کە هەستیارن پێویستە چی بکەن لەم وەرزەدا و پێویستە چ بابەتێک یاخود چ پێداویستێکی پزیشکی دایمە لەگەڵیاندا بێت لە گەشت و سەیرانەکانیاندا؟ تەبعەن بابەتی هەستیاری نامەوێت بچمە ناو بابەتە زۆر لە ڕووە عیلمیەکەی کە چۆن ڕووەدا میکانیزمەکەی چونکە ڕەنگە خەڵکی خۆمان بە تەواوەتی لێی تێنەگا بەڵام هەر ئەوەیە کە بابەتەکە پەیوەندی بە بەرگری و کەسەوە هەیە یەکێک لە جۆرەکانی مەناعە کە لە جسمی ئینسانە هەیە و لەو کەسایە بەرزە ڕێژەکەی و حەساسە بۆ شتانی دەوروبەر. یەکێک لەو مشکلانە کە ئێمە بە زمانی پزیشکی پێڵێن pollen یانی دەنکە هەڵاڵە و ئەوەی کە لە کاتی وەرزی بەهارە گواستنەوەی دەنکە هەڵاڵە و گژوگیای کە ئەوە هەیە هەستیارە بۆ هەنێک کەس ڕەنگە من وانە من تۆ وابی بۆ پەیوەندی بە بەرگری تۆ هەیە ناچمە ناو detail و ناو تەفاسیلەکەی بە تەواتی چۆن چۆنیە بابەتی هەستیاری و بابەتی ڕەبۆ تەنگە نەفەسیە چ دەم قاڵبەوە تکایە لە هەموو عالەمە کۆنترۆڵکردنی هەستیاری و تاوان دەگمەنە چاک بێتەوە ئەوە هەر عادەتی کۆنترۆڵ ئەکرێ ڕەبۆ و تەنگنەفەسی و هەستیاری و بابەتانە حەلەکەی لە هەموو عالەمە دوو شتە یەکەم خۆ لە هاندەرەکان لابین ئەوەی کە وام لە ئێکا نەچم بەلایە دووهەم دەرمانەکان بە ڕێک و پێکی بەکاربێنم دکتۆرەکەت پمپێکی بۆ نووسی دکتۆرەکە حەبێکی بۆ نووسیوی بۆ هەستیاری یان شتێک لە ڕۆژان لە کاتی خۆیان بیخۆ بیخۆ یانی نەخۆشی خۆمان هەتا نەگاتە حاڵەتی خەریکە خنکی ناچێت بەکاری بێنێ بەڕاستی بۆیە بە ڕێک و پێکی دەرمانەکان بە لەگە خۆت بە ڕێک و پێکی و دەرمانی کە بۆ نوتراو بۆری هەوا فراوانەکە و بە زۆر میکانیزم ئیشەکەن و هەوکردنی کامەکەنەوە با هەمیشە لە کاتی خۆیان بەکاری بێنە و زایدەن خۆ لە هاندەرەکان لابات هاندەرەکان چین ئەو شتانە چین کە حەساسەتەکەم خراپترەکە بۆ خۆی ئەزانێ ڕەنگە عەتر و ماترێکی ماڵان بێ ڕەنگە خاتونەکان بە تایبەتی زۆر گلیمان لیان هەیە لەو بابەتە بەڕاستی لە کاتی ماڵ پاکردنەوە پێی وایە پاک و خاوێنی ئەوێت و حەو نەوع دەرمان تێکەڵ کەیت و ئەچێت ئەڵێ مختبەری کیمیاییە تەوالێت و حەمامەکە پاکەت و باشەوە دەی باشە بەکارنە کێشەمان نییە بەڵام بۆ درگا لە خۆت داخی ڕێک داخە دەستەکە بەشت پاکردنەوە ئەمە زۆر زۆر غەڵەتە ئەمە بۆ ناو ماڵ بۆ دەرەوەیش هەموو دنیا زانی لە زانستی پزیشکی باس کراوە ئەڵێ لە کاتی گواستنە دێت کە هەڵاڵە و بەرکەوتن بۆ گژ و گیا و حەشرانی کە لە ناو دەشت و دەرەکانە کە ئێمە چین بۆ سەفرە بە بارانە حەساسیەتەکە زیاد دەکات نەخۆش هەبووە دوور نییە بگاتە حاڵەتی مردن ئێمە خۆمان جاری لە بنکێکی تەندروستی داوامان کردووە کەسێک لە دەشت دەرە شتێک پێوە ئەسڵ کەسێک مێشولەیەک پێوە بوو بڕوا کە خەریب بخینکێ. ئەمە جسمی ئەو وایە پێی وایە شتێکی زۆر زۆر نامۆی جسمی حساسە بۆ شتانە بۆی حەلەکەی ئەوەیە بەچی وا لێ مەیکە مەچۆ بەلایە باشە ڕەنگە لە عایلەیەکە یەکێک لە دایکیان نەنکیان توزان باوکیان ئەم حاڵەتی هەبێ دەی بچنە شوێنێک کە دوور بێ لەو شتانە لەبەر خاتیەویش بە دوو عیلاجەکانی بە ڕێکوپێکی بەکار یا هەر بیبا لەگەڵ خۆی هەنێک کەس هەیە لەوێ کێشەی بۆ دروست دەبێ یان کێشەی لە وڵاتان شتێکمان هەیە پێتە EpiPen یەکێک لە مادەکانی دەرمانەکانی ئیپینیفرینی تایە لە وڵاتان سەفرە و کولای خۆمان نییە 20 کەسەکی ناو پاسێک و ئەڕۆین یان عیلە لێ هەر کەسەوە بۆ خۆی ئەڕوات بە تەنیا بۆ خۆی جانتاکە بە کۆڵیان جلێکی عتیادی و ئەچێ بۆ کەناری دەریا چێ بۆ شاخێ بە تەنیا ئەو پێی وایە مادەم بە تەنیا ئەڕوا لێش تووشی هەستیاریەکە بێت تووشی پێوەدانێکە بێ ئیشکردنی و دەرمانش هەموو کەسێک ئەزانێکی لە ئیشەکانی فراوانکردنی بۆری هەوایە و تا حەدێ سنووردانانێکە بۆ ئەو مادەی کە ڕژێ لە کاتی هەستیاریە تووشی تەنگە نەفەسی و بابەتانە مەکە ئەڵێ خۆم بۆ خۆم یەکەم یەکێک لەو ماسولکانی کە تۆ دەرزی ماسولکەی تیاکەی ماسولکی ڕانەتوانێت خۆم بۆ خۆی بکەم بۆ ئێوە لە وڵاتان ڕۆشنبیرێتەکە بە شێوازێکە چکە ئەوان بە جەماعی ناچی سەر من و تۆ ئەم جەماعەتە بچین بۆ سەفرە بێخەم چکاڵم گە خۆش شتێن تۆ ڕزگارمەکەی بەس لەوێ وانی لە وڵاتان بە تەنیا خۆیە چێ ئەو قەڵەمەی پێ EpiPen ی پێوترێ و قەڵەمێکە دەرمانەکە دروستکراوە خۆی ئەتوانێت بۆ خۆی کا بۆ منە دەرمان بردنەکەش okay بەڵام تۆ چەند جار دەرمان بەکاربێنی کە جسم بەرەو شتەکە و دووبارە هەستیارەکە و بۆیەتەوە ئەکەیتە حاڵەتی خەتەریاتەوە هەنێک نەخۆشەکان پمپێکیان هەیە کە بەکارێن بە خاخێکە با بڵین دکتۆر بۆی نووسیاڵ کە کەوتە حاڵی تەواریەوە بەکاری بێنە تا حدی ئەو باشە گە پێت بێ بەڵام دواجار بەوەش حل نابێ بێتە خەستەخانە بێ یان ئەمبڵاس چێن بهێنێ و لە نەخۆشخانە دژە هەستیاری و کانولە و لە خەستخانەمانەوە بابەتە. زۆر باشە مامۆستا هاوڕێ ئەمە بکەمە کۆتا پرسیار لەسەر ئەم بابەتە بەکارهێنانی دەمامک بۆ ئەو کەسانەی کە هەستیاری قوڕگ و لوتیان هەیە ئایا لەم وەرزەدا شتێکی باشە یان ناکرێ بەکاری نەیەنن باشترە؟ کارێکی باشە بەڵام بۆ نمونە کە تۆ چیتە دەشتودەرێکەوە بەڕاستی کۆنترۆڵکردنی وەزع خراپە یانی تۆ ناتوانانی بە تەواوەتی کۆنترۆڵی ئەوە بکەی بۆ نمونە ئەچیتە سەفرێک یان گەڕانێک کارە بۆ سەفرە و جێی خۆی چووە ڕەنگە لە ڕووی بەکارهێنانە قورس بێ بۆ دەمامکێکە بەڕاستی و نیسبەتی پاراستنەکەشی ڕەنگ کەم بێ و جۆرە ماسکانە بۆ نمونە بەڵام شوێنێک بۆ نەخۆڵباری نە ڕۆژێک من خۆم کەس کە کەسێکی اعتیادیشم هیچ کێشەشم نییە کە خۆڵ خۆڵ ئەبارە زۆر پێی حەساسم ئەکرێ بەکاری بێن و عینێکێکە بۆ منە ئەمە خۆپارێزەکە باشەکە بێگومان بەڵام کۆنترۆڵکردنی ئەوە بۆ دەشت و دەر کە کارە بۆ جێی خۆی چوە بخوا تەسەوەر ناکەم کۆنترۆڵی وەزکە بەڵام کوردی بختەکەی ماچنەوە شوێنەکەوان دووش عیلاجەکانی بە ڕێکوپێکی بەکاربەنە. باشە مامۆستا هاوڕێ باس لە فریاگوزاری سەرەتاییەکەین ئێمە زانین تەمەنی منداڵمان هەیە تەمەنی پێگەیشتوومان هەیە عادەتەن مناڵ ناسکترە و قورسترە حاڵەتەکانی ڕووداو بۆی جیاوازی هەیە لە تەکنیکەکانی بەهاناوە چوونی منداڵ با باسی خنکان بکەین ئەم جارەیە. خنکان بۆ کەسی گەورە تەمە فەرقی لە مناڵە جارە با لە هۆکاری خنکانەکەەوە دەست پێ بکەین کەسی مناڵ بۆی چیوە زیاتر ئەخنکێوە گەورە بۆ هی چیوە زیاتر ئەخنکێ لە زانستی پزیشکیەوەنی باس کرابێت مناڵ بەهۆی small object یانی بەهۆی تەنی بچووکەوە زیاتر ئەخنکێ چکە باسمان کرد مناڵ بۆری هەوای بچووکەوە زمانی گەورەیە تا حدێ لە ئاستی ئەندامەکانی با بڵێن بە بچووکترین شت ئەگیری ئەوەی دکتۆرەکانی مناڵان هەمیشە ئامۆژگاری ئەماکەن کە چەرەسات نەدەین بە مناڵ بە تایەتی خوار چوار ساڵ بۆیە چەرەساتێکی بچووک دەنکە نۆکێک دەنکە فاسۆلیایەک توزانم دەنکە هەر چەرەساتێکی تر بێ چەنەها نمونەمان هەبوو دەنکە هەنارێک مناڵێکی خنکاندووە بۆ نمونە بۆیە لە ڕووی ئەناتۆمی فیسۆلۆژیەوە لە ڕووی پێکهاتەی مناڵەوە بابەتی بۆری هەوا زۆر حەساسە زۆر خەتەرە بەڵام لە کەسی گەورە زیاتر هۆکاری خنکانەکە شتی بچووک نییە ئەکرێویش بەڵام زیاتر هۆکارەکە خواردنە food ە ئەمە هۆکاری باوترینیانە ئەگینا خۆ ڕەنگە تۆ پرساکی بڵێ خۆ کەسێک لە ئاوی ئاوا خنکێ خواردن نییە بەزەمە ئەڵین هۆکاری باوی خواردن هۆکاری باوی خنکان خواردنە بۆیە لە ئێستەوە ئامۆژگاری بۆ هەمومان بە خۆشمەوە ڕەنگە با نان خواردنمان خاو کەینەوە چکە یەکێک لە هۆکارەکانی سەرەکی خنکان لە کاتی نان خواردنەوە بۆی خواردنەوەی چکە ئێمە شتێکمان هەیە بە کوردی قسە بکەین بۆی کە خەڵی تێبگا زمانە بچکۆلی پێڵەوە بزانم لە کوردی خۆمان با بڵین سەری بۆری هەوای گرتووە بۆ ئەوەی کە لە کاتی خواردن قوتدان ئەم خواردن نەچێت ناو بۆری هەوا بەعکس لە کاتی هەناسە ناکرێتەوە بۆی کە هەناسە بۆ بڕۆ بۆ سیەکانی نەخۆشەکە لە کاتی پەلەنان خواردنە ئەو زمان بچکۆ داماوەی تە کۆنترۆڵی پێ ناکرێت ڕەنگە ئەو خواردنە چێت بۆیە سەیرکە زۆربەی کە بە پەلە نانەخۆن کێشەی خنکانیان زۆر بۆ دروستە بێ بابەتەکەی مە دەشت دەر و خنکان لە ئاوایە زیاتر کە باس بکەین. بۆری هاوسیەکانی مناڵ زۆر حساسە بێ زۆ زۆر ئەگەدارین بەڕاستی تەکنیکی فریاکەوتنەکەش من باسی ئەوە بکەین فریاگوزاریکی چۆن بۆ مناڵ بکەین یان بۆ کەسێکی گەورە بکەین لە مناڵەکە دەست پێ بکەین مناڵی تا حەدی خوار یەک ساڵ لە ماڵەوە ئەبێ هەموو دایکێک ئەم ڕۆشنبیرێتی هەبێ هەنە کەس هەیە چی وەڵام من دەستم ناچێتە مناڵەکەم نارم دەستی دەبم ئێستا من ئەم تەکنیکانە کەم هیچ مجازەفەی تیانە هیچ شتێکی خەتریاتی تیانە دەرمان بەکارێنم تەکنیکە وەڵا چەنەها کەیسمان پێ ڕزگار کردووە بۆیە هەموو دایکێک پێویستە هەموو تاکێک پێویستە ئەمەی هەبێ. یانی من دایکم بینی وەڵێ مناڵەکەم ناتوانم بشۆم کە بچوکە یانی ئەمە زۆر خەتەرە تۆ دایکێکی کە سبەینە منداڵە تووشی مەترسی بووە مەجبوری فریای بکەی بڕواکە هەر هەمووی ڕەنگە بەشێکی پەیوەندی بە عەتفەوە هەبێ دایک دایکێتی بەڵام بەشێکی پەیوەندی بە ناڕۆشنبیری تەندروستی نەیبیستووە ڕاستە و هەرچی کەم کوردی پزیشکی لە هەموو هەر شوێنەکە بکرێ ئەها تعلیق قەدرێ نۆریگەکان وایان کرد و سەدێ لێ واکەن و دوو تۆر بێ ویژدان بڕواکە مرۆڤ علمی پێ بوو ویژدانیش هەبێت بۆیە هۆکاری ئەو شڵەژان و ئەوی کە دەستی تێناچێ بەسا بێ علمیە پەیوەندی بە بەشێکی عاتفە بەشە زۆرەکەی بێ علمیەکەی دراوسەکەمان مناڵێکی خنکێ من باوانکەم فریام کەەوە ئەم مناڵە چی لێ بکەم یا لە ئاوە خنکەوە چی لێ بکەم طبعا ئەگەر شوێنەکە خەتەر بوو فریا گوزار ناچێتە شوێنی خەتەرەوە خۆی کاوە پاڵەوان چەندها نمونەمان هەیە ئەڵێ کەسێک خنکاوە ئەم چوو ئەویش ڕزگا ئەویش خنکاوە بێ قانونی فریاگوزاریە من بۆم نێچمە ناو شوێنێکی خەتەریاتەوە ئەگەر ناو ئاوێکا بوو پێویستە تیمێک کەسێک کە شارەزایە لە مناڵەکە دەربێنێت مناڵەکەمان دەرێنا چونکە ناو ئاو ئیش بۆ نەخۆش ناکرێت ناو شوێنی گڕگرتووە ئیش بۆ نەخۆش ناکرێت بەڕاستی مناڵەکەمان دەرهێنا تەکنیکی ڕزگارکردنی مناڵێک بۆ هەر حاڵەتێک با بڵین ئێمە دوو جۆر تەکنیکمان هەیە تەکنیکمان تەکنیکێکمان هەیە کە بینی هەر دەفەی شای نەخۆشەکە کێشین تەکنیکیشمان هەیە منتیقی سنگی ئێرە ئەشێرین بووی کە ئەو ئاوەی هەیە بە ئاسانی بێتە دەرەوە تەمە خۆی لە کەسی گەورە مەنتیقەی ناوپەنچک و دیافرام زەخت لێ یەکەین بەڵام لە مناڵە بە حوکمی ئەوەی کە ئێشتا ئەندامەکانی ناوی باش پێ نەگەشتووە من ناتوانم لە مەنتیقەی ئەبدۆ مەنتیقەی ناسکە ئەو شتە بکەم ئەو زەختە بکەم ئەچم بۆ مەنتیقەی chest ی بۆ مەنتیقەی سنگی با بڵێین مناڵەکە سەر دەستم ڕاگرم بەم شێوازە ئیتر من بە تەنێک خنکاوە ماڵی دراوسێکەمانە دەنکە نۆکێک پەڕێتەوەی هەر شتێکی تر بێ مناڵەکە بەم شێوازە ڕاگریت هەتا هەتا بتوانانی ئەو مناڵە کۆنترۆڵ کرد لەسەر دەستی خۆت دەمی ناگری چونکە تا ئەو تەنە بێ دەر نایاڵی تۆ تقریبا بۆشایەکی بۆ دروست دەکەی بۆ شێوازە با سەری نزمتر لە ئاستی جسمی با بڵێن ئەم شێوازە پێنج جارە کێشی بە بینی هەر دەفەی شانە هەنە کەس جەرە لە comment بۆمان نووسێ خۆم ئەمرێ و نامرێ عیلم دایناوە کەسانێک ئەم شتیان کەسانێک ئەم شتانیان داناوە دەیەها قاتی من و ئەو کەسێک کە ئیشەکەمان کردووە زیرەکە و علم دایناوە بۆیە بام شتە بازرانە واز لێ بێنە شتی ئەمە پشتی پزیشکی شتی پزیشکی ناکرێ بە گاڵتە بەڕاستی بەم شێوازە دایانین پێنج جار یەکیشم بە بینی هەرو دەفەی شانی و خەڵکی ڕزگارەکە ئەمە شتێک نییە ینی ئەوە چەنەها جار خۆتان بینیتان لە خەسانێکی ئەهلی لە کامێرەکان دەرچووە فڵان خەستخانە فڵان ماڵیان ڕزگار کرد هەرم تەکنیکانە بۆ بەڕاستی دواتر ئەیسپرم بە دەستەکەی ترم بۆی کە مەنتیقەی سنگی بشێلم بەڵام مناڵ ملی زۆر ناسکە نابێ ملی بەربێتەوە بە هیچ شێوازێک ئەمە هێڵی سوورە کاتێک ئەیسپرم بە دەستەکەی ترم ئەبم شێوازە سەر و مل لێگرم بۆی کە ملی بەر نەبێتەوە چکە ملی مناڵ زۆر ناسکە پێنجار چوار پێنج دووبارە ئەیسپرم بە دەستەکەی ترم بەو شێوازە هەتاوەکو مناڵەکە ڕزگارەکەی تەبعاان یەکێ لە قاونەکانی ناو حاڵەت و فریاگوزاریەکان باو بڵێ بێ کەسە پێندی بۆ ئەمبولانس کردبێت هەتا من ئەمیشانی بۆکەم ئەمبولانس بێت 122 ماڵی هەمومانە تکایە بۆ هەموو تاکێک هۆشاری ئەوەی هەبێ مەڵێ نایەن مەڵێ خوازە نەکەیەن ئەو قسان لەو خەڵکا کرێ جاری وە هەنێ ڕێنماییت پێ ینی هەتا ئەو هەتا خۆیان ئەگەن ئەڵێ مەشڵەژێ لە کوێی وا بکە وا مەکە تاین ئامان ئەوە نەکەی ئەڵێ فریاگو ئەڵێ تیمی فریاگوزاری ناگات ئێوە کەناڵێکن و بەردەوام ئاگاداری ڕووداوەکانی کوردستان هەن لەگەڵ برانی پۆلیسە چ کاتێک هەبووە بەڕێوەبەری سەنتەری فریاکەوتنی خێرا یان کارمەندەکانی یان بەڕێوەبەری کارگێڕەکەی لەوێ نەبووبێ هەر ئەم شەو کێشە و مشکلێکە یاریگا ڕوویە یەکێک لە جیهتە ڕسمیەکان کە لێو بەردەوام بۆ گواستنەوەی نەخۆشەکان 122 برادەرمان بوو لە بەشی فریاکەوتن بۆیە با ئەوە نەڵێین بڵێین خوای زانێکەیە و بەخوا نایە وا نییە ئەم شتە من ناڵێم ئیهمالی نییە لە بەشەکانی ناو نەخۆشخانە ئیهمالی هەیە بەڵام کەوتە تەواری و کۆدی سوورە و خەتەرە وەزعەکە هیچ کارمەند و دکتۆرێک ئیهمالی لەو بابەتە ناکا بەڕاستی بۆ کەسی گەورە ئەگەر ئێمە کەس خنکانیش و ئەگەر خواردنێکیش مناڵەکە بە هەمان شێوە بخنکێت هەمان تەکنیک بەم تەکنیکە ڕزگاری ئەەکەین بڵێن بەڵام بۆ کەسی گەورە من ناتوانم کەسی گەورە دەستم ڕاگرم بەڕاستی پێکەوە لە شوێنێکی نوکی لە ڕفیقامەکەیت ناو ئاوێکە و ئیتر یا خنکەوە یا خەریکە خنکێ ئەبێت تیمێک بهێنێتە دەرەوە بێتە شوێنێکی سەلامەت قاونی فریاگوزاری وایە یەکەمین جار بۆ هەموو خەڵکێک ئەبێ چاومان لەسەر سەلامەتی بێ ئەو شوێنە سەلامەت بێ کە ئیشی تیاکەین نەخۆشەکەمان هێنا دەرەوە بۆ شەست بۆ ناو شوێنێکی سەلامەتوانە من فریاگوزارێکم نەخۆشەکەم شوازە ڕاکشاوە لە بەردەمی منە تەبعەن ئەبێ دڵنیا بین لەوەی کە نەخۆشەکەمان لێدانی دڵ و هەناسەی هەیە بە چیا بزانم نەخۆشێک لێدانی دڵ و هەناسەی هەیە ئەمێ تۆزێک ئاسایانە قسە بکەم بۆ کەسی پزیشکی نییە تەنیا بۆ هەموو خەڵکێکی عام بووی کە لێی تێبگا یەکێک لە خوێنبەرەکان خوێنبەری لای ملەکە ئێمە لە زمانی پزیشکیا پێتن پێڵن carotid artery دەستەکەم ئەسام خوێنبەرە گوێن لە دەمی نەخۆشەکە نزیکەوە بزانم هەناسەی هەیە نیەتی زۆر غەڵەتە بڕاوی ئاسەی دەموچاوی نەخۆشەکی جوابی نایەتەوە ئێمە ئەڵێین مردووە لە کوردواری خۆمانە قسە غەڵەتە برای مردنەوە ئاسان نییە و برایمە نەخۆ لە دەرەوە دەست خەمە سەر خوێنبەری لای من تەمان دوو خوێنبەرە نابێ هەردووکیان بگرین یەک دانیان خۆی داوە دوو خوێنبەرە خوێن ئەبا بۆ مێشک یەکیان بەپی بەردەستی خۆم بەکاری بەم دوو پەنجەیە باشە گوێم لە دەمی نەخۆشەکە نزیکەم و سەی سنگی نەخۆشەکەکەم دەچرکە لە مایم دەچرکە هەستم بە لێدانی دڵ هەناسەکە سوپاس بۆ خوا تەکنیکی خنکانی بۆ بەکارێنم ئەگەریش هەستم پێ نەکەوە بێ بۆژانی دڵ و سیەکان بکەین مەوزوعێکی ترە باشە من ئەمە سپاس بۆ خوا هێشتا نەخۆشەکەمان لێدانی دڵی هەیە باش لەم حاڵەتەیە طبعا تەکنیکی خنکان بە عام ئەگەم ئەم کەسە نەخێر ئاو نەبێ خواردن بێ لە مەطعمێکا پێکەوە نان بخۆین یەکەم جار ئەبێت تۆ کەسەکە هادێکەیتەوە نەیشڵەژێنی بەس بڵێ بکۆکە بەس کۆکین یارمەتی فڕانیان تەنە ئەدات ئەمە ئەگە خواردنێک بێت لە مەطعمێکا پێکەوە نان خۆی من تۆ لە دوای ئەوەی کە هانی بەم بۆ کۆکە و کۆکە سوودی نەبوو نەخۆشەکە هەڵەسێنی و چەند جارەی کێشی بە پشتیا و بە هەمان شێوە مناڵەکە پێنج جاریش بۆ منە ئەم مەنتیقەیە شێلی بەڵام ئەم کەسە من ناتوانم بە پێوە ڕایگرم تا بکێشم بە پشتیا و ناتوانم قسە ناکەم کەسە بێهۆش تا بڵم بکۆکە بۆیە تەکنیکی مەکەمان هەیە پاڵنانی مەنتیقی ناوپەنچک و مەنتیقی diaphragm کە لە بینی سک و سنگایە باڵ لێرایە زەخت لەو شوێنە ئەەکەم وەسەی نەخۆشەکە ئەخەم بەلای بۆی کە ئیشەڵا ئەگەر بتوان ڕزگاری کەم و ئاوەکە هەدەرەوە بە ئاسانکاری بێ هەدەرەوە نەخۆشەکە لە بەردەم ڕاکشاوە بەو شێوازە کوێ پاڵەنێ مەنتیقەی ناوپەنجک بەو شێوازە ئەمە شێلانی دڵ نییە بۆ هێنانەوەی دڵ ئەمە مەنتیقەی ناوپەنچک ئەشێلم چکە سەرێکی تری ماسولکە بۆ کۆندامی هەناسە ناو پەنجکە ئەم کرژە بێ و خاوە بێتەوە هەناسە وەرگیت و هەناسە ئەدەیتەوە کەواتە بەم شێوازە بە تونی ئەم مەنتیقە ئەشێلیت ئاوها وسەی نەخۆشەکە خسۆ بەلایە بەو هەدەفەی کە ئێمە بتوانین هەتاوەکو تیمەکە ڕزگاری بکەین بابەتی خنکان بابەتێکە کە شتەکەی پێوتە کاتی زێڕین ئەگەر بێت و بۆ هەناسەیەکی وەستاو پێنج دەقەی یەکەم فرەی نەخۆش نەکەوی ئەمەلی نەگەڕانەوە زۆر زۆر دەبێ بۆیە بۆ بۆری هەوا گیراوە یان هەناسەی نەخۆشێک وەستاوە پێنج دەقەی یەکەم زۆر زۆر کاتێکی زێڕینە بۆ دڵێکی وەستا خوانە خوازەمە دڵی شێگەڵی وەستا بێ سێ دەقەی یەکەم کلیلی ڕزگارکردنی ژیانێتی ئەها ئێمە چەند کەم و کورتیمان ئێمە جار دە دەقە بەس دەنگە دەنگەکەین ئەبێ بە شەڕم بڵێ نابێ وڵێ نابێ خوێن ببنە چەقۆیەکی لێراوە کە سچم هەچم بابەتەکەەوە نیە بەس بۆ کاتی زێڕین مەبەستمە پ دقە یەکەم بۆ سی دقە یەکەم کاتی زێڕینە باسی فیشەکێکە باسی چەقۆیەکەم تا سەر ئێسک ڕۆشت بێ کە لێیان داوە بۆنە ئەم خوێن بەرەو نەگەی کەسەکە شۆکە بێ بە شۆکەی ئەمرێ ئەمە کاتی زێڕینە بەڕاستی خەڵک هەیە بیزانێت. مامۆستا هاوڕێ دەرهێنەرەکەمان پرسیارێک ئەکا ئەڵێ بۆ زمان هەڵگەڕانەوە کاتێک کە بە یەکێ بە پێوە زمانی هەڵەگەڕێتەوە پێویستە چی بۆ بکرێت؟ زمان هەڵگەڕانەوە دەستی خۆش وتی زمان هەڵگەڕانەوەی زمان قوتدانەوە چکە زمان قوتدانەوە غەڵەتە لە زانستی پزیشکیە شتێکە شتێکی بێ بنەمای ئەو قسەیە زمان قوت نادرێتەوە با هەموو کەسەوە بزانێ چکە مسەڵحی پزیشکی بێک و خۆی بوترێ ئەمە شتێکی بازاڕی نییە زمان هەڵگەڕانەوە بڵێن و نەڵێن زمانی وەکو هەر بەشێکی تر جسمی ئینسان ئازات و ئەمر و ڕاگەیاندنەکەی لە کوێوە بۆ دێ لە مێشکەوە بۆی دێ ئەگەر بە هەر هۆکارێک بێت بە هەر هۆکارێک بێت ماوەیەکی کاتی قەتعی ڕاگەیاندن و ئیعازات و جوڵە لە مێشکەوە قەتع بێ بۆ زمان زمانی وەکو تەنێکی ناموو شلی لێ دێ و ئەچێ دواوەی قوڕگ ئەگرێ و قەتعی هەوا ئەکا بۆی کە بڕوا بە نەخۆشەکە و ئۆکسجین و ئەو بابەتانە ئیتر بەرکەوتنی سەرە یاریزانەکە هیلاک بووە بەر هۆکارێک بێ ماندوو بووە لە کاتی ئەوەیەکە تووشی بەرکەوتنێکی سەر بوو هەر حاڵەتێکی تر بە لەم حاڵەتە یەک تەکنیک بۆ پزیشکی ئێمە tube ێکمان هەیە دەیانی ئەوە بۆ کەسی یاسای ناتوان ڕەنگەوە دابنێ دەستە خەمە سەر ناوچوی کەسەکە وا دانیسە کەسەکە ڕاکشا لە بەردەستی توایە بەس بۆی کە بینار بێ بینن بە تەواوەتی چوار پەنجەخەی سەر ناوچوی کەسەکە و سێ پەنجەش بەم شێوازە ژێر چەناگەی سەری بۆ دوا و چەناگەی بەرزەکەمەوە ئەم شێوازە زمان نەبوو دوای بۆری هەوای بۆ گرتبووم بەم تەکنیکە من ژیانی کەسە ڕزگارەکەم و بۆری هەوا بە تەواتی ئەکرێتەوە اینجا هەوا ئۆکسجین هات چۆکە ئەمە کەسەکە لەسەر پشت پاڵ ئەخەیت لە بۆ شێوازە پاڵ کەوتۆ ئە بۆ شێوازە سەری بۆ دوا و چەناگەی بەرز دەکەینەوە ئەگەر کەسی پزیشکی بێتوان تیمی پزیشکی هەمویان جانتای فریاگوزاریان پێ ئێمە tube ێکمان هەیە پێتەوە oropharyngeal tube ئەم tube ە زۆر زۆر گرنگ کەسی پزیشکی دایانێ بەس قورسە بۆ کەسێکی ئاسایی بەڵام ئەم تەکنیکە توانی ژیانی کەسی ڕزگار بۆ زمان گەڕانەوە باشە بابەتێکی کاتمان نەماوە بە کورتی باس کە باسی سووتان باسی سووتانمان بۆ بکەیت لە کاتی سووتاندا پێویستە چی بکرێت؟ سوتاوی بە گشتی سێ پلەمان هەیە شتمان هەیە بە وردی بەسەر سێ پلی باسەکەین ئەمە سوتای پلەیەک بە سووربوونەوەی اعتیادیە سوتایی پلە دوو بەڵق دروست دەبێت سوتایی پلە سێ چینەکان تا خوار و ئەڕوا بۆ سوتایی لە دەشت و دەرێکام شتە ڕوەدا کەسێک ئەسوتێمە چی لێ بکەین با جانتایەکی فریاگوزاریمان لێ پێ بێ ئازارشکێنێکمان پێ بێ یەکێک لە جێڵەکانی بەنج و ئەوانەیە کە بۆ سڕکردن بەکارەنێت بەنجی مەوزوعیە با پێمان بێ ناو جانتاکانمان لەو دەشتە لێمان تێک نەچێ هەر کەسێ سوتا و پلە یەک بوو دە دەقە بۆ چارەکێک بیدە بەر ئاوێکی بەلوعەی لەبەر ڕۆشتوو. پلەی گەرمی ئاوی بەلوعە چۆنە؟ پلەی ئاوی گەرمی چەمێکی ئیعتیادی چۆنە لە ڕووبارێک دوزار؟ نە گەرمە نە ساردە. ئیعتیادیە باشە دە دەقە بیە بەر ئەو ئاوە لە دوای ئەوە ئەگەر نەخۆشەکە ئازاری تر هیچی نایەت تەواو پلە یەک باسەکەم لە دوای ئەوە ئیتر ئازارشکێنێکت پێ بیدەر بۆی ئیزعاج نەکە لە دەشت و دەرێ یاگە هەر نەبوو ئەتوانی جاڵە بەنجەکە بەکاربێنی بەڵام ئاگادار من سوتایی پلە دوو پلە سێ ئیشی ئەوە نییە لە دەر و دەشتێکا چارەسەری بکەیت ئیشی نێو نەخۆشخانە بێ نەخۆشخانە بەڵام هەشمان پلە دوو ڕووبەرەکەی بچووکە بازنێکی بچووکە تەنها بڵقێکی کردو جاری وایە ئەمە ئەڵێ ئەگەر عیلم ئەڵێ ئەگەر بڵقەکە ئیزعاجکەر نەبوو ئازاری بە نەخۆشەکە نەگەیاند پێویست ناکە ئەومە لابەی تەنیا puncture ی کە کونێکی تێکە باو فلو دەبێت دەر و ئاو ئەو پێستە پارێزەری ناوەوەی خۆی هەبێ ئەمە شتێکی بچووکی اعتیادیە بەڵام عادەتی ڕووبەرەکە زیاد بوو پلە دوو پلە سێ لە دەشت و دەرێکە چارەسەر ناکرێت بەڕاستی هەرەوەیە ئیتر تۆ ماڵەکە گڕی گرتووە گەر لەناو ماڵێکا نەخێر دەشتێکا نەبین تۆ بۆ دین لەو ماڵێکی گڕگرتووە ئیش بکەیت دەبێت نەخۆشەکە بهێنیتە دەرەوە ئیتر کۆمەڵی هەڵسەنگان هەیە بۆری هەوا هەناسە و لێدانی دڵانێک کە باسمان کرد ئەڵێ ئەگەر جلێک ڕەقەڵی کەوە بە کەسەکە لێی مەکەرەوە بە پارێزەری بێ و تووشی خوێنبەربوون نەبێ و هیچیشی لێ مەیە لە خۆوە یانی ئەمەی بە هیچ شێوازێک ماست و ئارد و نازانم هەر شتمان هەیە تامان وەکو فێنکردنەوە میکانیزمی فێنکردنەوەکەی ڕاستە هەدەف ئێمە ئاوەکەم بەسمان چیە بۆ پلی گەرمەکەی بەڵام ئەو مەعجونە یان ئەو ماستێک کە ئەو مەعجونە بە تایبەتی کە زۆر غەڵەتە بەکارئەنرێ بۆ فێنکە کاتەوە بەس مادەیەکی کیمیایی تێیە ئەمە غەڵەت و زیان بە پێستەکە ئەگەینێ بەڕاستی سەهۆڵیش ناتوانین ڕاستەخۆ بیدەین لە پێست سەوڵ بیخیت ئەگە هەبوو کەم کردنەوەی ئازار باشە ئەوی بکەیتە نالێونەکەوە بەڵام پلە یەک بێ و زۆر برینار نەبێ و زایدن بیبکەیت ناو شتێکەوە ئینجا بیخە سەر شوێنەکە بۆ سوتایی پلە دوو پلە سێ و سوتایەکە زۆرە بۆم نییە سەهۆڵیش بەکاربێنم سوتایی زۆر بێ بۆم نییە زۆر زۆر فێنکی کەمەوە زۆر ساڵ 15 زیاتر بوو نازان فریەوە کەین باسی ڕژەکانی سوتان چۆن دیاریکەن سە زۆر کاتمان هیچ نەماوە بەرحاڵ سوتایی کەسێک سەدا 15 زیاتر بوو نابێت زۆر زۆر فێریکی کەین و چونکە تووشی داوەزینی پلەی گەرمی جسمە بێ بابەتی ژەهراوی بابەتی گرنگ بوو بەس کاتی بەرنامەکە هەرەوە بوو ئینشەڵا بۆ دەرفەتێکی تر ئەگەر لە بەرنامەی پێشووترا بە ژەهراوی بوومان باس کردووە بەس کاتەکە هەرەوە نەبوو گینا باسی ئەوەشمانە کرد دەست خۆش بێت زۆر سپاس بۆ بەڕێز هاوڕێ ساڵح مامۆستا و ڕاهێنەری پزیشکی کە لەم تەوەرە لەگەڵمانە بوو سپاس مامۆستا هاوڕێ دەستان ساغ بێت سوودی ئینشاءاللە بە سەلامەتی.